سڵاو لە بینەرە خۆشەویستەکانی کەناڵ کورد فامیلی، دووبارە هاتوین لاتان بە کورتکردنەوەی فیلمێکی تازە، بەڵام بەر لەوەی دەست پێ بکەین ئەگەر بینەرێکی تازەی لە کەناڵەکەمدا subscribe کەناڵەکەم بکە و وە هەروەها زەنگۆڵەکە چالاک بکە وە هەروەها لینکی کەناڵی دووەم لە خوارەوەی ئەم ڤیدیۆیەدایە بۆیە ئەویش subscribe بکەن وەکو یارمەتیەک بۆ ئێمە وە ڵایکی ڤیدیۆکەت بیر نەچێت بۆ ئەوەی خەڵکانێکی زۆرتر ئاشنای ڤیدیۆکانمان ببن. فەرموون ئێستاش با دەست بە ڤیدیۆکەمان بکەین. فیلمەکەمان لەگەڵ کچێک دەست پێدەکات بە ناوی ئیمیلی کە دەبین بە هەموو هێزیەوە ڕادەکات لە نێو دارستانەکەدا کە وا دەچوو لە شتێک زۆر ترسابوو و هەروەها دەشبینین جلەکانی تەواوی دڕاون و هەروەها چەند شوێنەوارێکی لێدان بەسەر جستەکەیەوە هەبوو، بەڵام لە پڕێک قاچی لە شتێک گیر دەبێت و دەکەوێتە سەر زەوی و کە چەندین جار هەوڵیدا داوای یارمەتی بکات، بەڵام لەبەر ئەوەی شوێنەکە چۆڵ دەبێت هیچ کەسێک گوێ لێ نابێت و دواتریش لە هۆش خۆی دەچێتن و پاشانیش دەبینین کە لە نەخۆشخانەدایە و هەروەها ئەفسەر لی لێکۆڵەرێک بوو تایبەت بەم کەیسەی ئیمیلی کە دەیزانی لەلایەن چەند کەسێکەوە گاڵتەی پێکراوە و هەروەها ئازار دراوە لەلایەن هاوڕێکانی لە قوتابخانەدا کە هەوڵی دەدا پەیوەندی بە خێزانەکەیەوە بکاتن بەڵام بۆی دەردەکەوێتن کەوا بۆی دەردەکەوێتن دایکی بەر لە ماوەیەک وەفاتی کردووە و هەروەها باوکیشی و هەروەها باوکیشی گەشتی کردووە و کەوا هیچ گرنگیەکی بە منداڵەکانی داناداتن، بۆیە دەڕواتە ژووری ئیمیلی کە دەبینێتن بە ئاگا هاتۆتەوە و هەروەها یەکسەر خۆی ناساند کە پرسیاری لێ دەکات دەربارەی ئەم برینانەی سەر ڕوخساری، بەڵام ئیمیلی سەیری ئەکات و و هیچ قسەیەک ناکا. کە لەو کاتەدا ئافرەتێک دێتە ژوورەکە بە ناوی یۆ کە دەزانین ئەمەیان مامۆستایەتی لە قوتابخانەدا کە داوای لە ئەفسەرەکە دەکاتن بڕواتە دەرەوە بۆ ئەوەی ئیمیلی پشوو بدا و هەروەها ئیمیلی بە شێوازێکی زۆر سەیر سەیری دەکات و هەروەها بۆمان دەردەکەوێتن کە ئیمیلی هەر خۆی نایەوێتن هیچ قسەیەک دەربارەی ئەم ڕووداوە بکا. کە لە دەرەوەدا ئەفسەر لی سێ ئافرەت دەبینی لەبەردەم دەرگایەکەدا وەستاون کە دەزانیتن دایکی ئەو کچانەیە کە گاڵتە و ئازاریان بە ئیمیلی گەیاندووە کە وا گومان دەکاتن هاتوونەتە نەخۆشخانە بۆ ئەوەی هەڕەشە لە ئیمیلی بکەن بۆ ئەوەی هیچ قسەیەک نەکا، بۆیە ئەفسەر لی داوای لێ دەکاتن کە بە زووترین کات ئەم شوێنە بەجێ بهێڵن لەبەر ئەوەی کارێکی نایاساییە بێیتە لای ئەو کەسەی کە زوڵمت لێ کردووە، بەڵام ئەوان بە شێوازێکی زۆر سەیر قسە دەکەن لەبەر ئەوەی هاوسەرەکانیان کاربەدەستن و هەروا دەتوان بە ئاساترین شێوە کچەکانیان لەم ڕووداوە دەربهێنن، هەر بەم هۆکارەوەش زۆر بێمنەتانە قسەیان ئەکرد، بەڵام ئەم سەرەکە دەڵێتن کچەکانی ئێوە داوایان لە ئیمیلی کردووە کە لە نێو دارستاندا یەک ببینن، بەڵام دایکی کچەکان دەڵێتن کە کچەکانی ئێمە نەچوونەتە دارستان و تەنانەت ئەم داوایەیان لە ئیمیلی نەکردووە، بەڵام لێرەدا ئیمیلی توڕە دەبێت و داوایان لێ دەکاتن هەموویان بڕۆنە دەرەوە بۆ ئەوەی پشوو بدەن. وە لە قوتابخانەکەی ئیمیلی دەبینین کە مامۆستا یۆ چووەتە لای بەڕێوەبەری قوتابخانەکە و کە ڕووداوەکەی پێ وت و هەروەها هەردووکیان دەزانن کە چەند کچێکی هەمان پۆلی خۆیدا ئەم کارەیان کردووە و بۆیە بەڕێوەبەرەکە دەڵێتن دەبێ بە زووترین کاتدا ئیمیلی بنێرینە قوتابخانەیەکی تر بۆ ئەوەی پارێزگاری لە ناوی قوتابخانەکەمان بکەین. کە بۆمان دەردەکەوێتن بەڕێوبەری ئەم قوتابخانەیە بەڕێوبەرێکی بەرتیل وەرگرە و هەروەها زۆر لە خێزانی ئەم کچانە ئەترسێت و دوای چەند ڕۆژێکیش دەبینین کە ئیمیلی توانی بە قاچەکانی بڕوات و هەروەها برینەکانی بەرەو ساڕێژبوون دەڕۆشت کە ئەفسەر لی هەر دەیویست شتێک بزانین دەربارەی ئەم ڕووداوە کە بۆچی وای لێ هاتووە و ئاخۆ کێ وای لێ کردووە. بەڵام ئیمیلی هەر بە بێدەنگی دەمێنێتەوە و هەروەها ناوی هیچ کەسێک نادا و بەهۆی بێدەنگ بوونی ئیمیلی و هەروەها نەبوونی هیچ بەڵگەیەک دژی ئەم کچانە ئەوا ئەفسەر لی ناچار دەبێتن کەیسەکەی بداتە بە یەکێک لە توێژەری کۆمەڵایەتی لەبەر ئەوەی ئەو نەگەیشتە هیچ ئامانجێک و پاشانش ئیمیلی دەبینین کە دەیویست کۆتایی بە ژیانی خۆی بهێنێتن لەبەر ئەوەی ژیانێکی زۆر سەختی هەبوو بەڵام لەو کاتەدا کچێک دێتە ژۆرەوە بە ناوی سۆمی کە بۆمان دەردەکەوێتن ئەم کچەیە کاری توێژینەوەی کۆمەڵایەتیە و کە بەهۆی ئەم کەیسەوە نێردراوە لای ئیمیلی کە بۆمان دەردەکەوێتن سۆمی یارمەتی چەندین قوتابی داوە کە بە هەمان شێوەی ئیمیلی بوونە و هەروەها توانیوێتی بیگەڕێنێتەوە ژیانی ئاسایی خۆی و هەروەها سۆمی کە ئەو کاتە لە قوتابخانە بوو بە هەمان شێوەی ئیلیمی گاڵتەی پێکرا و هەروەها ئازار دراوە کە بەهۆی ئەم ڕووداوانەش دەتوانێتن زیاتر لە هەست ئەم قوتابیانە بگاتن کە یارمەتی ئەوەشی دەدا تۆڵە لەم کەسانە بکەنەوە کە بۆتە هۆکارێک بۆ ئەوەی دڵی تەنگ ببێ. کە سۆمی دەستی کرد بە قسە کردن بۆ ئەوەی بزانێتن ڕۆژی ڕووداوەکە چی ڕوویداوە، بەڵام ئیمیلی دڵتەنگ دەبێت و دەست دەکات بە گریان و دوای ئارام بوونەوەشی ئەوە سۆمی داوای لێ دەکاتن ئاگاداری خۆی ببێت و هەروەها بەجێی دەهێڵی. تاوەکو بەیانی بۆ ئەوەی پشوو بدا. وە بە تێپەڕبوونی چەند ڕۆژێک ئەوە کچەی دێتە لای بە ناوی هانا کە دەزانین ئەم کچەیە گەورەی ئەو کچانەیە کە وایان بەسەر ئیمیلی هێناوە کە لەگەڵ خۆی جلی قوتابخانەی بۆ هێناوە لە جیات ئەو جلانەی کە لەبەریدا دڕاندبوویان بە شێوازێکی زۆر ناشرین فڕێی دەداتە بەردەمی و دەشبینین پاشگەز نەبوویتەوە لەو ڕووداوەی کە ئەنجامی داوە و بەر لەوەی بڕواتن هەڕەشەی کوشتنی لێ ئەکات کە ئەگەر هەر قسەیەک دەربارەی ئەم ڕووداوە بە پۆلیس بڵێ. لەو کاتەشدا سۆمی دێتە ژوورەکە و کە بۆمان دەردەکەوێتن گوێی لە تەواوی قسەکانی هانا بووە، بۆیە ئیملی دەباتە ماڵەکەی خۆی و بۆ ئەوەی دوور بێتەوە لە کێشەکانی ژیان و وە هەروەها دوور بێتەوە لەم کچانە. وە دواتریش سۆمی لەگەڵ ئیمیلی دەڕۆنە ئەو گەڕەکە و ئەو ماڵەی کە تێیدا دایکی کۆچی دوایی کردووە. وە لەو کاتەدا کچێکی تر دەبینین بە ناوی جینی کە بۆمان دەردەکەوێتن ئیمیلی و جینی دوو منداڵی دوانە ئەبن کە ئیمیلی هەوڵی دەدا قسەی لەگەڵا بکات بەڵام جینی گوێی پێ نەدا و یەکسەر دەڕوا لە لای کە بۆمان دەردەکەوێتن باوکیان لە دایکیان جیا بۆتەوە و هەروەها دووگیان دەبێت بە دوو کچی دوانە بەڵام دوای لەدایک بوونیان ئەوە دایکی تووشی کێشە دەبێت لە بارەی داراییەوە کە نەیدەتوانی مەسروفی هەردوو کچ بکا هەر بەم هۆیەوەش ئیمیلی ڕادەستی باوکی ئەکات و وە هەروەها جینی لەلای خۆی دەهێڵێتەوە. وە هەروەها دەشزانین لەو کاتەوەی کە دایکی ئیمیلی دەستبەرداری ئیمیلی بووە ئەم دوو کچەیە هەرگیز لەگەڵ یەکتر قسەیان نەکردووە. وە بۆ ڕۆژی دواتریش دەبینین سۆمی دەست دەکات بە چاودێری جینی کە دەبینێتن جینی خەریکی دزی کردنە لە مارکێتەکان. وە دوای چوونە دەرەوەیان ئەوا سۆمی دێتە لای جینی کە داوای لێ دەکات یارمەتی خوشکی بدا، بەڵام جین هیچ گوێی پێ نەدا، تەنانەت سەرەڕای ئەوەی کە پێی زانی خەریک بوو هاوڕێکانی بکوژن، بەڵام دواتر ڕازی دەبێت لەبەر ئەوەی سۆمی وتی بڕە پارەیەکت پێ ئەدەم لە بەرامبەر ئەوەدا دەبێت یارمەتی خوشکەکەت بدەیت و بۆ شەوەکەش دەبینین هەرسێکیان پێکەوە دانیشتوونە و کە سۆمی دەڵێتن پێویستە هەردووکتان بۆ ماوەیەک لەگەڵ یەکدیا بژیت بۆ ئەوەی بتوانی پلانەکان جێبەجێ بکەیت و وە هەروەها تۆڵەی خوشکت لەم کچانە بکەیتەوە. کە سۆمی کە سۆمی جلی ئیمیلی بۆ دەهێنێت و کە پێی دەڵێتن پێویستە لە شوێنی ئیمیلی بڕۆیتە قوتابخانە و وە لەوێدا تۆڵەی خوشکت بکەیتەوە بەڵام جینی ڕەتی دەکاتەوە و کە دەڵێتن من بۆ ماوەیەکی زۆرە وازم لە قوتابخانە هێناوە و وە هەروەها ئەگەر پارەی زیاترشت پێ بدەن ئەوە ناڕۆمەوە قوتابخانە. بۆ یەکتر دەڕواتن و کاتێک دەگاتە بەردەم هوتێلەکە ئەوا جینی ئەو ڤیدیۆی بینی کە کاتێک هانا و کچەکان دەستیان کردبوو بە لێدان و گاڵتە کردنی ئیمیلی چۆن جلەکانی ئیمیلی دەدڕێنن و گوێی لە پێکەنینی کچەکان دەبێتن بۆیە توڕە دەبێت و دەگەڕێتەوە ماڵەکەی سۆمی کە یەکسەر قژی ئیمیلی دەگرێت و و پێی دەڵێتن تۆ کچێکی زۆر ترسنۆکی و وە هەروا ڤیدیۆکەی نیشان دەداتن بەڵام ئیمیلی لە کاتی بینینی ڤیدیۆکە ئەوە زیاتر دڵتەنگ دەبێت و وە هەروەها توڕە دەبێت کە لێرەدا جینی کاتێک ئیمیلی بەم شێوەیە بینی ئەوە زۆر دڵی پێ سوتا و وە نەیتوانی بەجی بهێڵێ. وە بۆ ڕۆژی دووەمیش دەبینین جینی چۆتە قوتابخانەکەی ئیمیلی وە هەروەها قوتابیەکانی پۆلی ئیمیلی سەریان دەسوڕمێ لەبەر ئەوەی هەڵسوکەوتەکەی زۆر سەیر بوو و هەروەها هەمان هەڵسوکەوتی ئیمیلی نەبوو. وە دواتریش دەبینین ئەم کچانە هاتنە ژوورەوە لەگەڵ هانا کە گاڵتەیان بە ئیمیلی کردبوو.